دەنگێک هەموو سنوورەکانی بڕی و گەیشتە ئەوپەڕی دنیا. هەر ئازادیخوازە و پڕ بە گەرووی هاوار دەکات، ژن، ژیان، ئازادی. چیرۆکی ئەم دەنگە دلێرە پاڵەوانێکی هەیە کە ناوی ژینا ئەمینییە. کەی زانی مەلینا هاوارتان جارێ. ژینا ئەمینی تەمەن 22 ساڵ ڕۆژی 13 ئەیلولی 2022 لەلایەن پۆلیسی ڕەوشتی تاران لەناو میترۆی حەقانی پایتەخت بە بیانووی ڕەچاو نەکردنی یاساکانی باڵاپۆشی دەستگیر کرا و سێ ڕۆژ دواتر بە شێوەیەکی گوماناوی لە نەخۆشخانەی کەسرای تاران گیانی لەدەستدا. کەسوکارەکەی هەر ئەو کات دەسەڵاتدارانی وڵاتیان بە کوشتنی ژینا تۆمەتبار کرد. هەوڵێک هەبوو ئەو کات تەرمەکەی بە بێدەنگی بە خاک بسپێردرێت، بەڵام کەسوکارەکەی و خەڵک کۆبوونەوە و دوای بە خاک سپاردنی لەسەر گڵکۆی گۆڕەکەیان نووسی، ژینا گیان تۆ نامری، ناوت دەبێتە ڕەمز. لێرەوە پڕیشکی ئاگرێکی ناڕەزایی سەری هەڵدا و لە ماوەی چەند ڕۆژێکدا 24 پارێزگای ئێرانی گرتەوە بە تارانی پایتەختیشەوە. ڕێکخراوەکانی چاودێری مافی مرۆڤ دەڵێن، لە هەوڵی سەرکوتکردنی ئەو ناڕەزایەتییانەدا لانیکەم 500 کەس لە خۆپیشاندەران و هێزە ئەمنییەکان کوژران کە نزیکەی 145 کەسیان هاوڵاتی کوردی مەدەنی بوون، لە ناویشیاندا شەش ژن و شانزەیان منداڵ و مێرمنداڵن. بە هەزاران کەسیش بریندار بوون و ڕاپێچی زیندان کران، ژمارەیەکشیان لە سێدارە دران. ژن، ژیان، ئازادی بووە دروشمی سەرەکی ئەو بزوتنەوە ناڕەزایەتیە و دەیان گۆرانی بۆ وترا، ئێستاشی لەگەڵدا بێت لە زۆر شوێنی جیهان کاتێک ژنێک ئازار دەدرێت هەمان دروشم دێتەوە بەر مەیدان. ژینا بە قوربانت بم ژینا خاوەکانت نەیانەزانی چیەکەن لەو بیمارستانە دایکێکیان گۆڕ کردووە بە قوربان. ئێستا دوو ساڵ تێپەڕ دەبێت بەسەر ڕووداوی گیانلەدەستدانی گوماناوی ژینادا، بۆ ئەمساڵیش ئەمجەد ئەمینی باوکی ژینا بە میدیاکانی ڕاگەیاندووە، ئەگەر هاوشێوەی پار حکومەت ڕێگەیان لێنەگرێت مافی خۆیانە و بەنیازن ڕێوڕەسمێک بۆ یادی کچەکەیان لەسەر گۆڕستانی ئایچی سەقز بکەنەوە. بەپێی ئەو گرتە ڤیدیۆیانەی کە لە تۆڕە کۆمەڵایەتییەکاندا بڵاو بوونەتەوە و بە وتەی چالاکانی مەدەنی، چەند ڕۆژێکە حکوومەتی ئێران هێزێکی ئەمنی زۆری ڕەوانەی شارە کوردنشینەکان کردووە و ئاوی بەنداوی چراوەیسیشی بەسەر چەمی سەقز بەرداوەتەوە بۆ ئەوەی بەو شێوەیە ڕێگای گەیشتنی خەڵک بۆ سەر گۆڕستانی ئایچی بگرێت، چونکە لە چلەی ژینە لە ساڵی 2022 زۆربەی خەڵکی شارەکانی دەوروبەر لەو ڕێگایەوە خۆیان گەیاندە سەر گۆڕەکەی ژینا.